Li Endonezya nûçegihanê Rûdaw Roj Zale vê carê berê xwe daye nav daristanekî wî welatî û çûye cem qebîleyekê ku ev qebîle 50 sal in hatiye dîtin. Beşeke ji wan bi mirovên serdemî re tu peywendiyeke wan nîne û danaynin. Beşek ji wan jî naskirina wan bi mirovên serdemî re heye. Roj Zale zanyariyan dide. ئێستا وا دارستانەکەمان بەجێهێشت نزیکی شەقامەوانە بووینەتەوە بەڵام بۆی کە بگەیتەوە خێڵە دەبێ زیاتر لە ڕۆژێک بە بەلام بە نێو ڕووبارێکا بڕۆی دواتریش چەند ڕۆژێک بە پێ ئەو خێڵە هێشتا بەشێکیان ماوە کە لە قوڵای دارستانەکەیا دەژین و تاکو ئێستا مرۆڤی سەردەمیان نەبینیوە بەڵام هەندێکیان مرۆڤی سەردەمیان با بڵێن نزیکی زیاتر نزیکی ناوچە ئەو ناوچانە کە گوندی سەردەمی لێ و حکوومەتیان ئەندەنوسیاش هەوڵێکی زۆر دەدا بۆی کە بتوانێت نیشتەجێیان بکات بەڵام خێڵەکە بۆ خۆی خێڵێکی کۆچەرین بە گروپی بچووک بچووک خانووی لەسەر دار دروست دەکەن و بەردەوام بەدوای ڕاو شکار و شتیات دەگەڕێن یانی خۆیان کشتوکاڵ ناکەن ئاژەڵداری ناکەن بەڵام ترسێکیش لەسەر لەناوچوونی کولتوورەکان هەیە لەو ڕووە کە حکوومەتی ئەندەنوسیا هەوڵێکی زۆر زۆر دەدا بۆ ئەوەی کە نیشتەجێیان بکات ئەم خێڵە سیما هەتاکو 1970 هەر کەس نەیدەزانی کە هەن تاکو ئەو کاتە هەندێک لە ئەنترۆپۆلۆجیستەکان یان مرۆڤ ناسەکان ئەوانیان بۆ جاری یەکەم بینی و ئەوانیش بۆ جاری یەکەم زانیان کە مرۆڤی دیکە لە دەرەوەی کۆمەڵەکەی خۆیان هەیە. ئێمە بێگومان بەڵگە فیلمێکیان لەسەر ئامادە ئەکەین و بەم زوانە لە شاشەی ڕووداو دەیبینن و شتی زۆر سەرنجڕاکێشیان هەیە لە نێویشیانە کۆمەڵێک بڕوای ئاینی کۆمەڵێک هەڵسوکەوتی کلتوری، شێوازی دابەشکردنی کاریان، شێوازی دابەشکردنی دەسەڵات لە نێوان ژن و پیاو، هەموو ئەمانە شتی زۆر سەرنجڕاکێشن. لەگەڵ ئەوەشا ڕێزێکی زۆریان بۆ ژینگەی خۆیان هەیە. یعنی ئەو چەند ڕۆژەی کە ئێمە لەگەڵیان بووین لە ناو دارستانەکە نابینی کە ژینگە پیس بکەن. زۆربەی زۆری شتەکان کە دروستەکەن لە شتومەک و دەڵێن دار و گەڵای سروشتی دروستی دەکەن و ئەگەر پلاستیکێک پارچە ئاسنێک شتێک هەبێ زۆر بە وریایەوە مامەڵەی لەگەڵاکەن بە هۆکاری یەکەم ئەوەیە کە پێیان وایە شتومەکی مۆدێرن باو باپیرانیان تووڕە دەکا ئەوان بڕوای ئاینیان ئەوەیە کە باوباپیرانیان بەردەوام دوای ئەوەی کە مردوون بەردەوام چاودێریان دەکەن و دەبێ کارێک نەکەن کە ئەوان لە خۆیان زویر بکەن لەبەرەوە لەو ڕووەشەوە پێیان وایە کە باوباپیرانیان نایانەوێ شتی مۆدێرن بەکاربێنن و ڕێز لە ژینگە و چواردەوری خۆیان بگرن. بەڵێ.